شێوازێک کە لە ئێستا لای هاوڵاتیان دەگیرێتە بەر کاردانەوەی جیاوازی لێکرێ و خوێندنەوەی جیاوازی بۆ کرایە لە ڕووی تەندروستیەوە چۆنە و مامەڵەکردن لەگەڵیدا دەبێت چۆن بێ بڕۆ بۆ قسەکردن لەسەر ئەم بابەتە میوانداری بەڕێز دکتۆر ئەرکان مەکرۆ دکتۆر سڵاوت لێبێ و جەژنە پیرۆز بێ بەخێراتی. سڵاو لێوەی بەڕێز و پیرۆزبایی جەژنتان لێکەین و تەواوی بینەرانی کەناڵی NRT. ئەرکە کێشە بەخێراتی. دکتۆر ئێستا ئەگەر بە بازنەی مەلیک مەحمودا لە ناو شاری سلێمانیدا بسوڕێیتەوە یاخود بە شەقامی سەد مەتری شاری هەولێراوە شوێنە پارێزگاکانی دیکەی کوردستانیش بامەشەوە دەبینیت لە لەو شوێنانی کە چۆڵەوانیەکە مەڕۆماڵاتێکی زۆر دانراوە و خەڵکێکی زۆر سەردانیەکە و دەیکڕێ بۆ قوربانیکردن لەبەری لە جەژنی قوربانی بەڵام ئەم مامەڵەکردنە لەگەڵ قوربانیکردنە تا چەند تەندروستە؟ وەک دەبینین بەشێکیان لە یادا سەردەبڕێن و ئەم ئاژەڵانە ڕەنگە هەنێکیان پشکنینی پێشوەختەی بۆ نەکرابێت، ئەمە لە ڕووی تەندروستیەوە چۆنە؟ لە ڕووی تەندروستیەوە بە کورتی ئەمە پێچەوانەی هەموو یاسا تەندروستیەکان و ڕێسا و یاساکانە. ئەمەوێ سەرەتا ئاماژە بەوە بکەم کە بە کورتی لە وڵاتانی پێشکەوتوو لە وڵاتانی کە یاسا تیا سەر پیادە ئەکرێت و تا ڕادەیەک بە بەراورد وڵاتانی تر پێشکەوتون و وڵاتانی یەکێتی ئەوروپا ئەمریکا کەنەدا لە زۆربەی بوارەکانی ژیانە یاسایەک هەیە بوارەکان ڕێکەخە یاسای بازرگانی یاسای کو بڵێ هەموو یاساکان بۆ نمونە یەکێتی ئەوروپا regulation ی هەیە یاسا هەیە یەکێ لەو یاسانەی کە هەیەی بریتە لە یاسای food safety سەلامەتی خۆراک لەم یاسایانە کۆمەڵی regulation دانراوە یاخود کۆمەڵی یاسا دانراوە لە ڕێستۆرانتەکانەوە تاوەکو قەسابخانەکان بە پێ ئەو یاسایە کە ساڵانە زاناکانی ئەو بوارە یاخود پزیشکانی ئەو بوارە گۆڕانکاری تیاکەن سەربڕینی ئاژەڵ بە هەموو شێوەیە لە دەروی کوشتارگەکان تاوانە و قەدەغەیە ئەلێرەوە چیمە ناو باسەکە بۆچی قەدەغەیە لەبەر ئەوەی ئاژەڵ سەرچاو زۆرینەی نەخۆشەکان کە لە مرۆڤ هەن تەنانەت زانایان پێیان وایە ئەو نەخۆشانەی کە ئێستا لە مرۆڤ هەیە و لە ئاژەڵا نییە سەرچاوەی یەکەمی ئاژەڵ بووە پێیان وتێ نەخۆش هاوبەشەکانی نێوان مرۆڤ و ئاژەڵ بە عەربی پێڵێ ئەمراز مشتەرەکە یاخود بە ئینگلیزیەکەی zoonotic disease ئەم نەخۆشیانە لە ڕێگەی ئاژەڵەوە بۆ ئێمە ئەگوازرێتەوە ئەم دیاردەی کە ئێستا هەیە من لە لێرەوە کە هاتم بۆ ئێرە لە سەرگۆیژە کۆمەڵی دیمەنی زۆر ناشیا و بەڵێ ئەکرێت جەنابتان وێنەکان بگوازنەوە ئەبینی و ئاژەڵی کە بە سەرەتا ینی ئاماژە بۆ بکەین کۆمەڵێک مەرجمان هەیە لە سەربڕینی ئاژەڵە یەکەمین شت ئەو ئاژەڵی کە ئەهێنرێ بۆ سەربڕین لە کوشتارگەکانە پێویستە بە هیچ شێوەیەک هیلاک نەکرێ کە هیلاک کرا دواتر لە پرۆسەی بە گۆشتبوونی گۆشتەکە ناتەواو دەرەچێ. ئەمە ئاژەڵەکان لەوێ بە شێوەیەکی زۆر نازانستیانە سەر ئەبڕێن. باشە دکتۆر هیلاکبوونی ئاژەڵەکە چ پەیوەندی بە تەندروستی ئاژەڵەکەوە هەیە؟ بەڵێ پێکهاتەی گۆشتی پێکهاتەی گۆشتی ئاژەڵ لە پرۆتین پێکهاتووە، ڤیتامین، چەوری ئاو و بەشێکی کەم کاربۆهیدرات کە پێی ئەترێ 1%. ئەم کاربۆهیدراتە ئەگەر ئاژەڵەکە هیلاک بێ، ماندوو بێ، سەرفە بێ، کاربۆهیدرات بۆی بێ بە گۆشت ماسولکە پێویستمان پێیەتی ببێ بە ترشی لاکتیک کە کاربۆهیدرات لەشی ئاژەڵەکان نەما هیلاک بوو ترشی لاکتیکمان بۆ دروست نابێ کە ترشی لاکتیک دروست نەبوو گۆشتەکە ڕێژەی بەکتریای تیا زۆرە بێ و پرۆسەی بە گۆشتبوون ڕوونایە لەبەرەوە ئاژەڵ پێویستە لە کوشتارگاکانە بۆ ماوەی 12 و 4 کاتژمێر بهێڵرێتەوە پێش سەربڕین و خواردنیشی نەدرێتێ تەنها ئاوی پاکی بدرێتێ لە کاتێک ئەمە ڕوونایە لێرە ئەمە وەکو بڵێی پرۆسەی یەکەمی تیا جێبەجێ نابێت پرۆسەی دووەمی ئەوەیە کە ئاژەڵ پێویستە لە کەشێکی تەندروستا سەر ببڕێ ئەو ئاژەڵی کە لەسەر شەقامەکە سەر ئەبڕێ جگە لە دووکەڵی ئۆتۆمبیلەکان جگە لە پیس و خۆڵی ناوچەکە کەشێکی ناتەندروستە لە ناو خۆڵا سەر ئەبڕێ یاخود لە پشتی پیکابەکان و من دیقەتمە سەر ئەبڕێ ئەمە ڕاستەخۆ پیسبوون contamination ڕۆیە و کۆمەڵێ بەکتریا و مشەخۆر تێکەڵ بە گۆشتەکە بن. بەڵێ دکتۆر زۆر کات لە ڕێی لیژنە تەندروستیەکانەوە لە ڕێی بەڕێوەبەرایەتی گشتی تەندروستیەوانێ ڕێنمایی ئەوە بە ئەدرێ بە هاوڵاتیان کاڵا و گۆشتەی کڕن پێشتر تەماشای کەن دەبێ مۆری تەندروستی پێوە بێت ئەی بەڵام ئێستا بینین ئەم ئاژەڵانی کە سەر شەقامەکان هیچی مۆری تەندروستی پێوە نیە. بەڵێ ئەمە ئەمە یەکرێ پێچەوانەی یاسایە پێش جەژنی قوربانی پیرۆز ئێمە لەگەڵ قایمقامیەتی سلێمانی کۆبوونەوەمان کرد پێشنیاری ئەومان کرد وەک بەڕێوەبەرێتی ڤێتەرنی سلێمانی کە کوشتارگاکان بکرێتەوە بەڕێوەبەرێتی ڤێتەرنی سلێمانی وتاربێژەکانی هەینی مامۆستانی ئاینی ئاگادار کردەوە کە هاوڵاتیان بچن لە کوشتارگەکانە قوربانی خۆیان بکەن زۆرێک لە وڵاتانی وەکو میسر و سعودیە و تەنانەت جالی ئیسلامیەکان لە وڵاتانی ئەوروپا لە کوشتارگەکانە قوربانی خۆیان ئەکەن ئەسڵەن خوای گەورە ئەوەی پێ خۆشە کە تۆ بچی گۆشتێکی تەندروست ببەخشیتەوە یعنی خوای گەورە پێغەمبەری خوا ئەفەرموێ ان الله طیب لا يقبل الا طیبا. لا يقبل الا طيبا. خوای گەورە خۆی جوانە و پاکە و شتی پاکیشی ئەوێ. هاوڵاتیەکی ئێمە کە ئەوێت بە نیەتی خێرکردن بچێت خێر بکات لە بری ئەوەی خێر ببەخشێتەوە نەخۆشی ببەخشێتەوە، چونکە بیرمان نەچێت کۆمەڵێک نەخۆشی زۆر هەن هاوڵاتی ئاسایی لە گۆشتەکانی هەستی پێ ناکا. ئێمە پزیشکی تایبەتی پسپۆر ئەتوانێت ئەو نەخۆشیانە ببینێ کە جاری وا ئاژەڵەکە خۆی نەخۆش نییە، ناوەندی گوێزەرەوەیە بۆ ئەو نەخۆشیە. جارێکەش لەم شوێنەوە باسمان کردووە کە کرمی شیتی ڕەشەوڵاخ ئەگوازرێتەوە بۆ بۆ مرۆڤ لە ئاژەڵەکە نەخۆشی تیا ڕوونایە هاوڵاتی ئاسایی ئەمە ناوی هەڵگرێتی. بەڵێ هەڵگرە، بەڵام هاوڵاتی ئاسایی ئەبێ ئەم نەخۆشیە ئەم گۆشتە بخاتە بەردەست پزیشکی پسپۆڕ بۆی بیبینێ. هەر لەبەر ئەوەیە ئێمە ئەڵێین ئەبێ مۆری پێوە بێت، چونکە ئەمە نیشانەیەکی سەیفتیە تۆ دڵنیای لەوەی کە کەسێکی پسپۆڕ ئەم نەخۆشیی بینیوە، ئەم گۆشتەی بینیوە. بەڵێ دکتۆر، ئەگە ئەتگەڕێنمەوە بۆ خاڵی سەرەتا، وەک لە وێنەکان ئەیبینینەوە، ئەم شوێنەی کە ئێستا لەم وێنانایە دیارە، ئەم شوێنە گونجاوە بۆ مامەڵەکردن بە ئاژەڵەوانیە بۆی کە فرۆشتنی پێوە بکرێت و کڕین و فرۆشی پێوە بکرێت و سەر ببڕدرێت و لێ پاکرێ؟ نەخێر، بە پێچەوانەوە وەک باسمان کرد، ئەو ئێستا بۆ نمونە هەر بە شێوەیەکی سادە ئەو ئاژەڵە لەسەر ئەو خۆڵەیە دانراوە، کۆمەڵێک ئاژەڵی جۆراوجۆر لە حەقلی لە کێڵگەی جۆراوجۆرەوە یەنە ئەو شوێنە، هەریەکەیان هەڵگری کۆمەڵێ بەکتریا و ڤایرۆس و نەخۆشی تایبەتمەندی خۆیە، ئەسڵەن بە پێچەوانەوە ناکرێت تێکەڵاویان بکرێت، ئەوە هۆکارێکە بێ بۆ گواستنەوە و تێکەڵکردنی نەخۆشە جیاوازەکان. ئەگونجێ ئەو ئاژەڵانەی لەوێن نەفرۆشرێن و بگەڕێنەوە بە کێڵگەی خۆیان کۆمەڵی هەڵگری نەخۆشی کە بن. ئەمە لە ڕووی پێش سەربڕین. پاش سەربڕینیش ئەو ئاژەڵانە لەو کەشەیە سەر ئەبڕێن، نا ئەو خۆڵەیە لە ئەو شوێنەیە کە پاش سەربڕینی ئەگونجێ بەریەکەوتن بێ لەگەڵ زەویەکە، لەگەڵ پێستی ئاژەڵەکە. لە کوشتاگەکانە هەر ئاژەڵێک پێستەی بەرکەوت ئەوە مامەڵێک کوڵی ئەکرێتە grade ی سێم و چوارەم. ئێمە لە وڵاتانی کوڵی زانستی food safety یا grade مان هەیە بۆ گۆشت، grade 1 و 2 سێ ئەمانە. سەر بە grade 1 و 2 مامەڵی لەگەڵا ناکرێت. پاش ئەوە پێکاتی ناوی ئاژەڵەکە، پیسایی ناوی ڕیخۆڵەمانی بەر گۆشتەکەی ئەکەوێ، ئەوە بە هەموو شێوەیەک قەدەغەیە، چونکە سەلمۆنێلا و کۆمەڵی بەکتریای سوودبەخشمان هەیە کە لە ڕیخۆڵان بەر ئەو گۆشتە بکەون حاڵەتی ژەهراوی بوون و تەسەموم ڕۆیە لە لەشی مرۆڤ ئەگەر بخورێ. بەڵێ ئێستا دکتۆر ئەو پرسیارەی کە لای من و لای بەشێکی زۆر لە بینەرەکانیش دروست بووە لەم حاڵەتانە لەم بارودۆخانە تەندروستی لە کوێ؟ بەڵێ دیارە حاڵەتەکە نائاساییە لە بەرەوەی جەژنی قوربانە بەشێکی زۆری ئەکەوێتە سەر ڕۆشنبیری هاوڵاتیان. بەڕاستی هاوڵاتی خۆمان وەک گوتمان خی گەورە لەگەڵ ئەوەیان نییە کە قوربانی ئەک گۆشتێکی ناشیاو بەخشێتەوە. ئەبێ بۆ خۆی مادەم مەسرەفێک و ئەرکی خاە سەر خۆی بە ئیشەکەی بە جوانی و بە چاکی ڕێکوپێکی جێبەجێکە، لانی کەم لە ئەسعف ئیمانە لە ماڵی خۆیان سەری بڕێ. یەکەم دوم کەشێکی گونجاوی لە حوشەی ماڵەکەیان بۆ دروستکا و نایلۆن ڕابخات و سەری بڕێ. پاشەوە تیمەکانی ڤێتێنەری تیمی گەڕۆک هەیە، ئەگەر هاوڵاتیەک گومانی لە گۆشتەکە هەبوو ژمارە تەلەفۆنەکانی هەیە کە بچێت ئاگاداریان بکاتەوە. پاش ئەوە ڕێنمایی کراوە کە گۆشتەکە لە نایلۆنی سپیە بدرێ بە هاوڵ ببەخشێتەوە و هەروەها هەموو پاشەڕۆکانی بکرێتە کیسی خۆڵە و دابنرێ بۆی کارمەندەکانی ژینگەپارێزی بیگوازنەوە. ئەمانە کۆمەڵی ڕێنمایین و هاوڵاتی ئەبێ خۆی بکاتەوە قەناعەتی ئێمە جێبەجێ کە. بەڕاستی ناکرێت بە پۆلیسێکەوە هەموو کەسێک ئیجبار بکرێ بۆ شتێک. ئەبێ ڕۆشنبیری ئێمە بگاتە ئەو ئاستەی کە خۆمان ئەو شتەیەکەین لە کەماڵی جوانیا بکرێ. دکتۆر تەسەورەکەی کە تەندروستی نەتوانێت لە بارودۆخێکی ئەوە لە جەژنە کە ئێمە ساڵانە یەک جارەکەین لە مۆزاوانی یەک جارەکەین لە جەژنی قوربانە تەنها ماکرێن لە ڕەمەزان ئەمە ناکرێت بتوانێت ئەو دوو سێ ڕۆژە کۆنترۆڵی بارودۆخەکە بکە پێویستی ڕۆژە یا لە یەکەم گروپەوە کە هاتن لەوێ ئەو مەڕانیان دانا و ویستیان بازرگانی پێ بکەن و کڕین و فرۆشی پێ بکەن، ئەگەر ڕاستەوخۆ لیژنەکانی تەندروستی یاخوا ئاسایش هەستایە بە لابردنیوان ئێستا ویش ئاوا زۆر نابوو. لەبیرمان نەچێت لەوەیە ڕاگەیاندنەکان پێی ئاشنا نەبن و بەرچاو نەبێ پێش جەژنی قوربان ڕۆژانی دوای جەژنی قوربان ئێمە مەدانی ئاژەڵەکە هەیە لە سلێمانی لە زۆربەی قەزا و ناحیەکان جگە لە کوشتارگەکان لە دەرەوەش بە نایاسایی سەر ئەبڕێ ڕۆژانە تیمی هاوبەشی پۆلیس و چاودێری هەیە ئەیانگرن سزایان ئێنیەنەوە دادگا ئەو شتە هەر هەیە و هەر بووە بەس ئێستا لە جەژنی قوربانە بەرچاویترە و بە پلەی یەکەم جگە لە یاسا و دانانی ڕێسایەکی تایبەت بە تایبەت لە پەرلەمانی کوردستان ئەکرێ یاسای regulation دامرێ و بەش ڕۆشنبیری هاوڵاتی وعی تاکی ئێمە ئەبێ بگاتەوە ئاستەی تەنانەت ئێمە بیرمان نەچێ ئێمە لە ڕۆژانی نەورۆزە لە ڕۆژانی هەینەکانە کە وەرزی گەشت و گوزارە ئەبینین لە مێرگەپان لە دەرەوەی سلێمانی چەند ئاژەڵ لە سەر شەقامەکان سەر ئەبڕێ و هاوڵاتیش ئەیکڕێ. ئەبێ هاوڵاتی ئێمە تێبگات ئەو گۆشتەی لەسەر لە مێرگەپان و لە ڕۆژانی نەورۆزا ئەیکڕێ گۆشتێکی تەندروست نییە. ئەگەر 2000 کەمتر بێ مانای ئەوە نییە ئەو گۆشتێکی تەندروستی وەرگتووە ئەبێ ڕۆشنبیری ئەم گاتەوە ئاستێک کە خەڵکی ئەم ئەو گۆشتە نەکرێ ئەگەر من و تۆ تۆی هاوڵاتی یان ئەو بیسەری ئەم بەرنمەیە بینەری ئەم بەرنمەیە دوای ئەم بەرنامە گاتەوە قەناعەتێک کە کڕینی ئەو گۆشتە زیان بە تەندروستی خۆی و خانەوادەکەی ئەگەیەنێ لەبەرەوە ئەگاتە و بڕایی کە نەیکڕێ منی قەسابیش تۆی مەسەلەن کەسێکی قەساب ئەگەر کەس کڕیاری نەبێت دواجار واز لە ئیشەکە هێنێ بەڵ دکتۆر دوو پرسیارێکە من پێشتریان داغڵ بە بابەتێکی تر بین کە ئەویش بێجگە لە مەڕۆماڵات و بێجگە لە ئاژەڵەکان بینیمان لە چەند ڕۆژی پێش جەژنە پەلەوەرێکی زۆریش باڵندێکی زۆریش لەسەر شقامەکان بەو شێوەیە مامەڵی پێواگرە هەر لەسەر شەقامەکان و لە نزیک جادەی 60 مەتری قەل و مریشک و کەڵەشێر و کۆمەڵێک باڵداری تر کە بۆ یەکەم ڕۆژی جەژن هاوڵاتیان زۆری کڕێ ئەویش بە هەمان شێوە مامەڵەی لەگەڵا کراوە تە لە گوشتارگەکانە نەبوو کابرا تەلبەنێکی کرد بوو چەند مەترێک و لەیە هەر لە پشتی سارێکا بۆی سەرەبڕیت و بۆی پاک کرد و ئەیا دەسێ ئەمە تا چەند تەندروست بوو؟ ئەمە هەمان وتە و هەمان قسە کە لەسەر ئاژەڵ کرا بە هەمان شێوە پەلەوەریش هەمان ڕێسا و یاسای تەندروستی بەسەر ئاسەپێ وەوە شێوەیەکی ناتەندروستە و ئەوە جگە لەوەی لە ڕووی تەندروستیەوە باش نییە ئەم گۆشتە لەبیرمان نەچێت بۆ گۆشتی ئاژەڵش و بۆ گۆشتی مریشکیش پاش سەربڕین ڕاستەوخۆ ئەبێ ئەو ئاژەڵە ڕاستەوخۆ بچێتە یاخود مریشکەکە یاخود پەلەوەرەکە یاخود گۆشتی ئاژەڵەکە بچێتە چێڵینە واتە ساردکردنەوە ساردکەرەوە ئینجا ئەبێت بە گۆشت ئینجا لە ڕووی تەندروستیەوە شیاوە بۆ خواردن بەڵام ڕاستەوخۆ بەو گۆرمیەوە ئەخرێتە هەندێک جار ئەو لە دوکانەکان هەڵ ئەکروزێ ئەو مشکە ئاگری پێوەن ئەوەشە ناتەندروستە ئەمانە بەڕاستی بێ هاوڵاتی ئێمە ئاشنا بێ پێی کەناڵەکانی ڕاگەیاندن ئەم ڕۆشنبیریە بڵاوکەنەوە هەستەکەم تا ڕادێک تازە بێ بۆ بیسەر و بینەری ئێمە کە ئەم گۆشت ئەوەی کە سەر ئەبڕێ ماسولکەیە گۆشت نییە ئەبێ بێ بە گۆشت پرۆسەیەکی کارلێکی کیمیاوی فیزیایی ڕۆیا ئینجا بێ بە گۆشت بۆ مریشک بە شێوەیەکە و بۆ گۆشتی سووریش بە شێوەیەکە. بەڵێ دکتۆر ئاماژەت بەوە کرد کە ئەم جۆرە مامەڵەکردن لەگەڵ ئاژەڵا و لەگەڵ قوربانیکردنەوە لەگەڵ باڵندەکانە تەندروست نییە واتە لە ڕووی تەندروستیەوە شیاو نییە بەڵام لە کاتێکە کە هاوڵاتی ئەم گۆشتە ئەگاتە دەستی بەخێر بۆی یەت یاخود بە بە کڕین ئەگاتە دەستی چی بکات بۆی کە کەمترین زیانی بەرکەوێت چی بکات بۆی کە زیانی ئەو گۆشتە کە بۆ شێوەی پێشتر مامەڵەی لەگەڵا کراوە زیانەکەی کەم کاتەوەن. بڵێ ئەو هاوڵاتی کە وەکوتمان ئەگەر خۆی قوربانیەکە بکە باش وایە ئاژەڵەکە برێتە ماڵەوە بۆ شێوی تەندروستی کە وتمان سەری بڕێ کە گۆشتەکەی جیا کردەوە و هەوڵبا بەریەکەوتن نیان لەگەڵ خۆڵ و پێستەی ئاژەڵە و شتەکە لێوە دەست پێ بکەین و گۆشتەکە بەخشێتەوە لە ڕێی نایلۆنی سپیەوە بۆی بەرێکەوتن لە بین نایلۆنی ڕەش ئەو بۆیە ئەگوازێتەوە بۆ گۆشتەکە گۆشت دکتۆر قوربانەکە بۆیە نازانین لە کوێ سەر بڕاوە لە ماڵەوە کراوە لە کوشتارگە کرا بەڵێ ئەمە ئەو بەشە یەکەم ئەگەر قوربانی کرا بەڵێ بەو شێوەیە بگوازرێتەوە چونکە گۆشت مادەیەکی زۆر خۆراکی ناسکە کارلێک زۆرترین کارلێک ڕۆیە لەگەڵ دەوروبەری خۆیان پاش ئەوە ئەگاتە بەشێک کە بۆ یەت کە بۆ دێت دڵێ ئێمە گۆشتی قوربانیە سەیری ئەو گۆشتە بکرێ گۆشت بە شێوەیەکی ئێمە ئاشنایمە گۆشت چۆنە ئەگەر هەر پێکاتێکی نائاسایی لوویەک یاخود شتێک هەیە بڵێ سپیەک و دەنکی برنج لە سەر گۆشتەکەی ئەو پێڵن کرمۆکەی کرمی شویتی ڕەشەوڵاق یاخود گۆشت کە زرد بوو چاورەکەی زرد بوو ئەمانە گومانن بۆ ئەوەی کە ئەمە نیشانەی نەخۆشی بن یاخود ئەگەر جگەر و ئۆرگانەکانی ناوەی ئاژەڵ هات ئەگەر لوی پێوە بوو کیسی ئاوی پێوە بوو یاخود کیسی ئاوی لەسەر گۆشتەکە بوو ئەگەر هەر شتێکی نائاسایی لە گۆشتەکە بینی یاخود هەستەکەی ئەم گۆشتە ڕەنگێکی سووری زۆر زۆر تۆخ و تێرە ئەنگوجە خوێنی بەرنەبوو بێ یەکێ لە مەرجەکانی سەربڕینی ئاژەڵ بریتە لە خوێنبەربوون خوێن ناوەندێکی گەورە و لەبارە بۆ گەشەی بەکتریا و میکرۆبەکان لەبەرەوە هەر ئاژەڵێک خوێنی دەرنەچوو لە ڕووی تەندروستیەوە و لە ڕووی شەرعیشەوە شیاو نییە بۆ خواردن ئەگەر ئاژەڵێک زانیمان گۆشتی خوێنی دەرنەچوو شیاو نییە بۆ خواردن و ئەگەر گۆشتەکە هاتە ماڵەوە یەکەمین شت کە کابانی ماڵ هاوڵاتی بۆی بکە ئەوەیە کە ئەو گۆشتەکە بخاتە ناو سەلاجەوە بخاتە ناو ساردکەرەوە خوارەوە ساردکەرەوە بەشی سەرەوەی سەلاجەکە نا بەڵێ فرێزەری فریزەر فریزین نا بەستن نا لە بەشی خوارەوە بۆ ماوەی دوانزە بۆ چوار کاتژمێر چی ڕۆیا پرۆسەی بە گۆشت بوون ترشی لاکتیک کە باسمان کرد وتمان نابێ هیلاک بێ ئاژەڵەکە ترشی لاکتیک دروست بووە کە دروست بوو pH واتە پرەی ترشێتیەکەی گۆشتەکە لە حوتەوە یەتە خوارەوە بەرەوە 5.8 کە چووە 5.8 کارلێکی یەکەی پێکهاتەی سەرەکی گۆشت بریتیە لە دوو پرۆتین کە ئەکتین و مایاسینە ئەمە بابەتەکە زانستیە ئەم دوو پرۆتینە کارلێک کە نەچنەوێکەوە یەنەوە دەرەوە بە کوردیەکەی پرۆسەکە ڕوئەیا و پلەی ترشێتەکە هاتە خوارەوە بوو 5.8 ئەو بەکتریانەی کە ئەگونجە لە گۆشتەکە هەبن ئەکوژرێن لە ناوەچن پاش ئەم دوانزەیە بڵێ یەکەی ناوەی گۆشتەکە وردە وردە گۆشت بەشی دەروی ساردە وردە وردە یەتە ناوە کە تا ناوەی سارد ئەبێ ئیتر ئامادە بێ بۆ بەستن یاخود بۆ خواردن ئەگەر بڕیار درا بەشێکی لێ بخورێ بەشێکی لێ خورێ بەشێکی لێ جیاکرێتەوە بۆ بەستن واتە ئەگەر بشتەوێ خەزنیشی بکەی ڕاستەخۆ نەخرێتە فرێزەرەوە. بەڵێ دکتۆر زۆر کات کە گۆشتێکە کڕی یا کە گۆشتێکە خۆی لە چێشخانەیە کە یاخودی کابرا شەنازی بۆ کاڵێ بەخوا ساعتی پێش ئێستا سەربڕدراوە گەرما و گەرم گەرما و گەرمە واتە ئەم ئەم گەرما و گەرمە تەندروست نییە نەخێر من جارێکەش لێرە وتم ئەمە مستەڵەحێکی هەڵەیە گۆشتی گەرما و گەرم نەخۆشە لە ڕووی کوالێتیەوە و نەتەندروستە خۆش ئێمە سێ سیفەتمان هەیە لە گۆشتا ئەڵێ tenderness juiciness بە کورتێکە یعنی تام و ڕەنگ و بڕین یعنی ناسکی ئەمە هیچ کامیان لە گۆشت لەو گۆشتا ڕوون لە گۆشتی گەرمە بڵێ لە عین هەڵ ڕووی تام و خۆشیەوە ئەو گۆشتە گونجاونی لە ڕووی تەندروستیشەوە گۆشتی نەخواردو ماسولکەی خواردو بەڵێ دکتۆر لە کە بارودۆخێکی ئاوا ئەگەر بێت و گۆشتانە خۆی چ کاریگەریەک لەسەر تەندروستی مرۆڤ دروست دەکات ئەگەر مەسەن کاریگەری سەتایەکانی دەرکەوێت؟ ئەو گۆشتی کە گۆشتی گەرما و گەرم کە ئەخورێ وەک وتم یعنی تۆ هەندێک پرۆسە و نەخۆشی ڕاستەخۆ ناگونجێ نیشانی نەخۆش بوون لەسەر توا دەرکەوێت ئەگەر ئەو گۆشتە بەکتریای سەلمۆنێلای پێوە بێ ڕاستەخۆ ئەگونجێت تووشی تەسەموم بکە ئەگەر وا نەبێ ئەگونجێ بڕی ئەو پیسبوونی ئەو گۆشتە بڕیارە لەسەر ئەو گۆشتەی ئایا تەندروستیان ئەگونجێ ئەو گۆشتە نەبووێ بە گۆشت بەڵام تەندروستیش بێ بۆی لەبەرەوەی ئاژەڵەکە احتیمالە بەکتریا لە ڕیخۆڵەکەی نەگوازرابێتەوە بۆ گۆشتەکە بەڵام عەربی ئەڵێ الوقایة خير من العلاج باشترین شت خۆپاراستنە وەگوتمان هێرش لەشکرێک لە نەخۆشی ئەگونجێ لە ئاژەڵە بگوازێتەوە بۆ مرۆڤ، خۆپاراستنیش لەو لەشکرە بەکتریایە ئەرکێکی واجبە. بەڵێ دکتۆر باسی بابەتێکە کرد کە دڵنیام بۆتە پرسیار لای بەشێکی زۆر لە وڵاتان وتی هەڵکڕوزانی مریشک کە ئێستا شتێکی باوە و لە نێو دوکانەکان ناکرێ بۆچی خراپە بۆ تەندروستی لە چ ڕوویەکەوە خراپە؟ بەڵێ بەڵێ وەک وتمان گۆشتی مریشک وەک هاوشێوەی گۆشتی ئاژەڵ کە سەر ئەبڕێ ڕاستەوخۆ ئەمانەوێ هەر چۆن لە گۆشتی سوورە ئەکتین و مایۆسین دوو پرۆتینەکە هەیە ئەوانیش ئەبێ پرۆسەی بە گۆشتبوون تیا ڕووبا لە کوشتارگە گەورەکانی سەربڕینخانەی مریشکە ئێستا ئەمە لە بازیان هەمانە و بڵێم لە پیرەمەگرون هەمانە و لە ڕانیەش هەمانە لە ڕانیەش هەمانە ڕاستە خۆ کە ئاژەڵەکە پێسەکەی کو بڵێی پەڕەکانی لێ ئەکرێتەوە و ئۆرگانەکانی ناوەی دەرهێنرێ ئەخرێتە شوێنێکەوە پێڵێن chiller یعنی ساردکەرەوە ئاوێکی ساردە یاخود هەوایەکی ساردە بەرد و شێوەکە بێ بەهۆی پرۆسەی بە گۆشبوونەکە تیا ڕووبا و بەکتریا تیا دابەزێ ئەمە پلەی یەکەم کە ئەم ئاژەڵە گەرمیەکی زۆر زۆری لێی تو یەکسەر هانی گەشەی بەکتریایی یعنی ئێمە گەر بمانەوێ لە حقلێکی مختبەرە بەکتریاک ئێمە دشمان هەیە یاخود بڵێ plate ی تایبەتیمان هەیە بمانەوێ بەکتریا گەشەی تیا بکە ئەخێنە ناو فڕنێکیەوە پلەی گەرمی بەرز دەکەینەوە یانی تۆ وەکو فڕنەکە گۆشتەکە ئامادەیە بەکتریای تێ لێ نیشتووە تۆش گەرمیەکەیت و بەکتریا تیا گەشەیەکە ینی بە شێوەیەکی زۆر سادە تۆ هانی گەشەی بەکتریایت و پرۆسەی بە گۆشتبوون تێگەی زائیدەن ئەو گۆشتە هەڵ ئەکورژێ بەشێکی دەرەوەی ئەسووتێ ئەبێ بە کاربۆن وانە کاربۆنی شەر خۆی شتێکی تەندروست نییە و لە گەدەی مرۆڤ هەرس نابێ دکتۆر بابەتەکە چکە جەژنە و پەلەوەریش و باڵندەش و ئاژەڵیش هەمووی تایە ماشەڵا ڕەنگە ئەگەر سێژەمە نەبێ بەڵام دووژەمە تایە ئەخورێت و بەکارێنرێ بۆ ناو جەژنی گۆشتخۆرەکان. دکتۆر ئەم بارودۆخی کەی بینی لەسەر بازنی مەلیک مەحمود و لە شەقامەکانی تری ناوچەکانی تری هەرێمی کوردستان کە دڵنیام هاوشێوەیە کێلی بەرپرسە و لە هەمان کاتا کێن ئەو لایەنە بەرپرسانی کە تا ئێستا بێدەنگن خۆ بە هەمان شێوە لەگەڵ ڕێزمانە بۆ ئەو کەسانی کە لەیا ئەو کاراکەن و کڕین و فرۆش بۆ مامەڵێ بۆ ئاژەڵانەوەکەن بەڵام لەگەڵەوەشە ئەبێت هەموو کەسێک وەکو تۆ وتێ ڕۆشنبیریکی خۆی هەبێت کە بتوانێت ئەو کارە نەکات بۆی کە شتێکی ناتەندروست نەخاتە ناو کۆمەلگاوێ بەڵام لە ئێستا کە خەریکە کارەکە تەشەناسەنێ کێ لی بەرپرسە و کێ بێ کە ئەو بێدەنگیە بشکێنێت و بێ بەدەمەوە داواکاریەوان؟ وەڵاهی ئەمە بەرپرسیارێتێکی فرە جەمسەرە. هیوادارم جەژنی داهاتوو ئەمە ڕوونەیە یانی یەک ساڵی ترمان لە بەردەستە بۆ ئەوەی ئەم تەجروبەیە دووبارە نەبێتەوە. بەڕاستی لە ترۆپکی دەسەڵاتەوە لە دەسەڵاتی یاسادانانەوە ئەگونجێ من بۆ خۆم ئیشەڵا پرۆژێک پرۆژێک لە بەردەستە کە یاسایەک دابنرێ لە پەرلەمانی کوردستان و بە یاسا سەلامەتی خۆراک ڕێک بخرێ پاشان ئەم یاسای بێت کە بە دڵنیایەوە بێ جەژنی قوربان و سەربڕینی دەرەوەی کوشتارگانی تیا بێ، ئەم یاسایە بێت جێبەجێ بکرێ لە دەسەڵاتی جێبەجێکردنەوە دەسەڵاتی پارێزگاکانەوە بەڕاستی ئەوەی کە لە مەسەلەن ئەو ئەو بواری تایبەتە ڤێتەرنەری سلێمانیەوە بۆ نمونە ڤێتەر بەڕێوەبەرە ڤێتەرنەکان کوشتارگەکان بکەنەوە فەرمان دراوە کە کوشتارگە بکرێتەوە لەم جەژنی قوربانەیە بەڵام هاوڵاتی ناچێت بیبا بۆ ئەوێ ئەسڵەن هاوڵاتی لە ڕووی تێچوونەوە بێ تێبگات ئاژەڵێک پێم وابێ ئەگەر وڵاخێکی گەورە ئاژەڵی گەورە لە ماڵەوە سەر بڕێ 100 بۆ 150 دلار ئەسەنرێ یەک ئاژەڵی گەورە لە کوشتارگەکان بە 3000 سەر دەبڕێ هەر سەربڕینی شەو زۆر پاکردن و جوانتر و تەندروستیشە کەمترە ئەمەش وەکو ڕۆشنبیری بەشێکی تری ئەکەوێتە سەر هاوڵاتی ئاسایی کە بێت بەڕاستی ئەمە جێبەجێکە یعنی بۆ نمونە لە پەرلەمانی کوردستانەوە یاسای قەدەغەکردنی جگەرەکێشان هەیە لە فەرمانگا و شوێنە حکومیەکانە چەند جێبەجێ ئەکرێ خۆ ناکرێت مەسەرەن یاسا و هێزە ئەمنیەکان بێن هەر کەس جگەرەی کێشاتەوە بیگری واتە تۆ تێ لەم بارودۆخە یاخود لەم بابەتە هەموو لایەنەکان بێنە سەر خەت لە پەرلەمانەوە بۆ حکوومەت و بۆ هاوڵاتی ئاسایی بۆ ڕێکخراوەکان بۆ سەرجەم بابەتەکە بە پلەی یەکەم ئەگەڕێتەوە هەمووی بۆ تۆی هاوڵاتی کە تۆ ئەتەوێت گۆشتێکی تەندروست بخۆی هەموو کەسێک ئەبێ پزیشکی خۆی بێ یعنی چۆن مرۆڤێک ئەگەر گومانی هەبێت لە پەرداخێک ئەو ژەهری تابێ نایخوا بە هەمان شێوەش ئەم بابەتە بۆ شێوەی مامەڵی لەگەڵا بکە بەڵێ دکتۆر ئەو ئاژەڵانی کە ئێستا هەن لە ئایا لە ڕووی تەمەنەوە هیچ جیاوازیەکتیان تیا دروست دەبێ مەسەن لە کوشتارگەکانە مەرج هەیە بۆی کە ئاژەڵێک تەمەنی لە نێوان ئەوەندە بۆ ئەوە نەدابێ اینجا ئەتوانی تۆ سەری ببڕیت و سوود لە گۆشتەکەی وەرگری بەڵێ گۆشتی ئاژەڵ ئەگەر تەمەنی بچووک بێ زۆر زۆر بچووک لە لە ڕووی تەمەنی بچووکەوە جیاوازیەک لە نێوان regulation ەکان یاساکانە هەیە لە وڵاتێکەوە بۆ وڵاتێکە هەندێک وڵات لە مثلەن شەش مانگەوە هەندێک لە چوار مانگ هەندێک لە دوو مانگ بەڵام گۆشتی ئاژەڵ تا بچووک بێ واخت واتە تەمەنی کەم بێ گۆشتەکەی کامڵ نەبووە بۆچی لەبەرەوەی بڕێکی زۆر ئاوی هەیە ئەو هاوڵاتی ئەگەر گۆشتێکی یەک مەڕێکی یەک مانگ یاخود بەرخێک بڵێ بەرخێکی یەک مانگ یاخود دوێرەکێکی یەک مانگ بکڕێ گۆشتێکی quality بەرزی نەکڕێ بەڵکو ئاوی کڕیوە مادەی پرۆتینی کەمی تایە و بە هەمان شێوە ئەگەر لە وڵاتانی ئەوروپا ئەگەر ئاژەڵێک زۆر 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 بەتەمەن بێ ئاسان ئەکرێت بە پرۆتین و عەلەف و خۆراکی هین یاکو بڵێ ئاژەڵی ناکرێت بۆ خواردن چکە ئەویش بە هەمان شێوە پوکاوەتەوە هەمووی بوو بە fiber ێکی ڕووت و بەڕمادی پرۆتینی کەمتیان بڵێ واتە بۆیە و پرسیارم گوتم ئەو ئاژەڵانی کە لەوێ تەمەنەکانیان جیاوازە ڕەنگە و کەسی کە ئەیکڕێ زۆر ئاشنا نەبێ بە تەمەنی بە دڵنیاییەوە ئەکەوێتە سەر ویژدانی ئەو فرۆشیارە تا چەندێک ڕاستگۆیە لەگەڵ کڕیارەکانی ئەمە چەندێکە و تەمەنی چەنە و چۆنە و چکە بێگومان یەکی لە مەرجەکانی قوربانی تەمەنە کە بێ قوربانی تەمەنەکەی تیا تەمەنی کوڵی شەرعی تیا بە ئینجا شیاوە بۆ قوربانی کردن. بەڵێ دکتۆر سپاس دەکەم سپاس بۆ ئامادەبوون ئەمڕۆ لە بەرنامەکە ئەرکە کێشا بۆ هیوایی کە لە ڕێ ڕوونکردنەوەکان و گفتوگۆکانمانەوە توانیبێتمان زانیاریی تەندروست بە بینەرەکانمان بگەێنین وەکو دواوتەت دوا پەیامت تێبینی دەمڕۆ لە بەرنامەکە. وەڵا سپاس بۆ ئێوەش بابەتەکە بۆ مێدین پەیوەندی بە ڕۆشنبیری تەندروستی هاوڵاتیانەوە هەیە ئومێد دەکەین هاوڵاتیان سوودمەند بن لێی لەبەرئەوەی لە باس لە جەژنەکەین و ئەرکێکی ئاینیە هیوادارم هاوڵاتیان کە مەراسیمی قوربانی جێبەجێکردن جێبەجێەکەن هەوڵبەن گۆشتێکی تەندروست بەخشنەوە لەو پەڕی کەماڵی جوانی ئەم گۆشتە بەخشنەوە ئەگەرنەوە ئەڵێن هاوڵێکی پێخەمبەری خوا صلی الله علیه وسلم کە درهەمێکی بەخشیەوە چووە گوڵاوی لیا و بۆن خۆشی کردووە بۆی وتێتی ئەم درهەمە چێتەوە لای خوای گەورە بۆی بە جوانی و بە بۆن خۆشی بچێتەوە لای خوای گەورە ئەو هاوڵاتیش ئەو گۆشتە بەخشێ و گوێی لەم تەندروست ئەم ڕێنمایە تەندروستیانە بۆ جێبەجێی بکە بۆی لەبری بەخشینەوەی گۆشت و خێر و سەدەقە نەخۆشی نەبەخشێتەوە. سپاس بۆ ئێوەش. سپاس بۆ ئامادەبوونت دکتۆر. سپاس. بەخێرات. بەڵێ خۆشەویستان قسەکردن لە سەر چۆنێتی مامەڵەکردن لەگەڵ ئەو ئاژەڵانەی کە لە نێو شەقامەکاندا لە ئێستادا لە نێو شارەکانە مامەڵەی پێواکرێ بە میوانداری دکتۆر ئەرکان بە کۆتات بۆ هیوای کاو ڕێنمایانەی لە زاری دکتۆرەوانێ و لە ڕێی لیژنەکانی تەندروستیەوە ڕۆژانە دەدرێت بە ئێوەی خۆشەویست بۆ چۆنێتی مامەڵەکردن لەگەڵ قوربانیکردنە. هەمووی جێبەجێ کرێ وەک دکتۆر ئاماژەی پێ نەک خوانەخواستە لە بری گۆشت و لە بری خێر نەخۆشی و پێ سەرێشە و پێشە بۆ بەریتە بە دەستی خۆت بەریتە نێو ماڵەکانەوەێ بۆ هیوای کە ئەو ڕێنمایە تەندروستیانەی ئەمڕۆ لە بەرنامەکە ئێمە باسمان لێوە کرد سەرجەمیان لە کاتی قوربانی کردنا لەلایەن تۆی هاوڵاتیەوە جێبەجێ کرێ. بەڵێ خۆشەویستانم بڕگەی جێدێڵین دەچینە لای بڕگەی زانست و تەکنەلۆژیا. لە مرۆڤ نزیک دەبێتەوە. چەمپەنزی کە بە نزیکترین بوونەوەر لە مرۆڤەوە هەژمار دەکرێت، زۆرترین توێژینەوەی لەسەر ئەنجامدراوە، بەوپێی ڕەفتار و شێوازی مامەڵەی ئەم ئاژەڵە لە مرۆڤەوە نزیکە و هەواڵێکی ماڵپەڕی The Verge ی ئەمریکی تایبەتە بە نوێترین توێژینەوە لەسەر ئەم ئاژەڵە کە دەریخستووە چەمپەنزی بە هەمان شێوەی مرۆڤ توانای فێربوون و فێرکردنی یەکتریان هەیە. توێژینەوەکە لە گۆڤاری PLOS دا بڵاوکراوەتەوە ئاماژەی بەوە کردووە کە توێژینەوەکە لە کۆمەڵگەیەکی چەمپەنزیدا لە دارستانی ئۆگەندادا ئەنجامدراوە کە چۆن ئامێرێکیان بۆ هەڵمژین و خواردنەوەی ئاو لە گەڵا دروست کردووە و بۆ ئاو خواردنەوە بەکاریان هێناوە و لە هەمان کاتدا فێری یەکتریان کردووە چۆن ئەو ئامێرە دروست بکەن و چۆنیش ئاوی پێ بخۆنەوە. جلوبەرگێک جێگەی نوستنە. ژاپۆن لە داهێنانەکاندا سەرجەم جیهانی سەرسام کردووە و بە چەندین شێوە و لەڕێی چەندین بەرهەمی نوێوە خزمەتی بە سەرجەم خەڵکی کردووە و لە درێژەی داهێنانەکاندا هەواڵێکی ماڵپەڕی هەڤینگتن پۆستی بەڕیتانی تایبەتە بە بەرهەمێکی نوێی کۆمپانیای کینگ جیمی ژاپۆنی بۆ بەرهەمێنانی پێداویستیەکانی ئۆفیس و شوێنی کارکردن بە ناوی Wearable Futon Air Mat Set کە جلوبەرگێکی جیاوازە و شوێنی نوستنە. جلوبەرگەکە لە لایلۆن و چەند مادەیەکی دیکە دروست کراوە کە وەک کۆچێکی جلوبەرگ دەردەکەوێت و لە هەر کاتێکدا ویستت لێبوو دەتوانیت ڕایبخەیت و دەبێت بە شوێنی حەوانەوە کە لە ئێستادا بە نرخی 40 دۆلاری ئەمریکی لە بازاڕەکانی ژاپۆندا دەست دەکەوێت. لە گەرما و سەرما ڕزگارت دەکات. بەم دواییانە بەشێکی زۆری ماڵپەڕەکان باس لە بڵاوکردنەوە و بەرهەمهێنانی نوێترین کاتژمێری زیرەک دەکەن کە چەندین خزمەتگوزاری ناوازە پێشکەش دەکات، بەڵام هەواڵێکی ماڵپەڕی دەیلی مێلی بەڕیتانی تایبەتە بە نوێترین ئامێری تەکنەلۆژی کە لە دەست دەکرێت، ئەویش ئێرکۆندشنێکی فێنککەرەوەی زیرەکە. ئەم ئامێرە نوێیە ناوی ڕێستیفایە و لەلایەن پەیمانگەی ماساچوستس بۆ تەکنەلۆژیای ئەمریکییەوە بەرهەم هێنراوە و هێندە زیرەکە کە هەوای گەرم و سارد لە وەرزەکاندا و بەپێی پلەی گەرما بۆ کەسی بەکارهێنەر دابین دەکات. ئامێری ئێرکۆندشنی ڕێستیفای لە پێشبڕکێی ئینتێل بۆ تەکنەلۆژیادا بەشداری کردووە و لە قۆناغی کۆتاییدایە. پاتریەک دۆستی ژینگەیە. بەپێی هەواڵێکی ماڵپەڕی ئەزۆمی ئەمریکی، لە تاقیگەکانی ئەنگسترۆمی زانکۆی ئەپسالای وڵاتی سوید، زانایان پاتریەکی نوێیان بەرهەمهێناوە کە دۆستی ژینگەیە و بۆ دەستخستنی وزە پشت بە تۆوی سنەوبەر و قەوزە دەبەستێت کە ئەمەش هەنگاوێکی گرنگە بۆ جێگرتنەوەی ئەو پاتریانەی لە ئێستادا بوونیان هەیە و ژینگە پیس دەکەن. بە هۆکارێکی کارای پیسبوونی ژینگە هەژمار دەکرێت، بۆیە توێژەران بیریان لەوە کردۆتەوە پاترییەک دروست بکەن کە ژینگەدۆست بێت، ئەمە لە کاتێکدا ئەم پاترییە لە پرۆسەی ریسایکلینیشدا بەشدارە و لەو پرۆسەیەدا زیان بە ژینگە ناگەیەنێت. قرش شەرمنە، بەپێی هەواڵێکی.